بەڵێ خۆشەویستان، کاتێکە لەوانەیە ناوی یاریگای سانتیاگۆ بێرنابیۆ ئەبرێت لە مەدریدی ئیسپانیا، ئەو کەسانەی کە لایەنگر و هەواداری ڕیاڵی مەدریدن تا ڕادەیەکی زۆر یادەوەرییەکانی تیمەکە و نادییەکەی خۆیان ئەکەوێتەوە بیریان. هەروەها کاتێکە لەوانەی ناوی یاریگای بارسێلۆنا، نیو کەمپی بارسێلۆنا ئەبرێت، ئەوانیش بە هەمان شێوە لایەنگرەکانی تا ڕادەیەکی زۆر گڕوتینێکیان دروست ئەبکرێتەوە، لەبەرئەوەی کە ئەوانیش یادەوەری خۆیان هەیە و کۆمەڵێک یادەوەری خۆش لەسەر ئەنجامەکانی ئەو یاریانەی کە تیمەکەیان لەو یاریگایە بەدەستی هێناوە ئەکەوێتەوە بیریان. بەڵام ئەمڕۆ ئێمە لە بەرنامەکەمان و لە تەوەری ئەم ئێوارەمانە نامانەوێت باسی هیچ یەک لە ئەم یاریگایانە بکەین، ئەمانەوێت باسی گەنجێکی خاوەن توانا و خاوەن بەهرە بکەین کە هاتووە ئەم یاریگایانەی دروست کردووە بە شێوەیەکی سێ ڕەهەندی لە قەبارەیەکی بچووکترا بۆ ئەوەی کە ئێمە ئەگەر ناتوانین بچینە ئیسپانیا و لە نزیکەوە یاریگای سانتیاگۆ بێرنابیۆ ببینین، هەر نەبێ بە لانی کەمەوە بە سەردانی ئەم کارە جوانانەی ئەم گەنجە و هەروەها بە بینینی تا ڕادەیەکی زۆر بزانین ئەو یاریگایە چۆناو چۆنە. بۆ ئەوەی کە بزانین ئەم گەنجە چۆناو چۆن بیری لەم بیرۆکەیە کردووە، هەروەها لە سەر بیرۆکەکانی تریشی کۆمەڵێک قسەمان بۆ بکا، ئەچینە لای میوانی بەڕێزی ئەم ئێوارەمان، بەڕێز بەرهەم ساڵحمان لەگەڵایە کە بەڕێزیان وەک بەهرەمەندێک ئەم ئێوارە لەگەڵ ئێمەیان. کاک بەرهەم سڵاوە لێ بێ، ئێوارەت باش، بەخێراتیت. پێش هەموو شتێک ئەمەوێ باس لە ئەم بیرۆکانە بکەیتەوە، بۆچی بیرت لەوە کردەوە کە یاریگا دروست بکەیت و بە شێوەیەکی سێ ڕەهەندی؟ ڕاستەکەی وەڵا هەر یەکەم هەر خولیایەکی خۆمە، خۆم حەزم لێیەتی، هەر لە مناڵیەوە خۆم حەزم لێی بووە. بە شێوەیەکی خۆڕسک فێر بوویت یان بە شێوەیەکی با بڵێین خوێندەواری و هەروەها ئاکادیمیشت هەر تەرخان کردووە بۆ ئەم بوارە؟ لەو ڕێگانەوە فێر نەبووم، هەر خۆم حەزم لێی بووە، خۆم خولیای ئەو ئیشی. ئەبێ حەزیشت لە وەرزش بێت کە کارەکەت تەرخان کردووە بۆ وەرزش. بەڵێ. باش سێمە ڕەنگە هەرێکەمان یەکێکە لە لەو دوو یاریگە بەناوبانگەوە دوور بین. بەڵێ. گەنجانێکیشە پێیان خۆش دەبێت ناو یاریگاکە لەوێ پیاسەیە بکەن، تەماشای یاریگا یاریەکان بکەن. خۆشەویستان ئەوەی کە لە وێنەکان ئەیبینن ئەمە یاریگای سانتیاگۆ بێرنابیۆی ئیسپانیا یاخود ریال مەدریدە، ئەوەی تریش بێگومان یاریگای نیوکامپی بەرشلۆنەیە. لە نێو ئەم یاریگای بە هەزاران یاری کراوە ئێمە بینیومانە. کاک بەرام، تازەترینیان پێم وابێت کامپ نۆکەی ئەوەی بەرشلۆنە دروستت کردووە، با یەکێک باسیان کەین. ئەوەی وێنەکان لەسەر با بڵێین یاریگای کامپ نۆیە، لە چی دروستیان ئەکەی ئەم بابەتانە؟ لە بریتیە لە فایبەر. فایبەر. لە پلاستیک لەگەڵ قاپی سەفەریشا لەگەڵیا بەکارئێنم. واتە ئەو شتومەکانی کە فڕێدرێت تۆ ئەتوانی کۆیان بکەیتەوە جارێک تشتێکی ئاوا جوانی لێ دروست بکەی وا نیە؟ وەڵا ئیتر خۆی قاپی سەفەری خەڵک بۆ یەک جار بەکاریەنێت بەڵام من بۆ شتێکی کە بەکاری هێنم. بۆچی ئەم حەزەت لا دروست بووە؟ یانی بۆ بیرت لەمە کردەوە ئەم شتانە دروست بکەی؟ ڕاستەکەی وەڵا من هەر ماوە ماوەیە حەزم لە شتێکە یانی شتێکی جوان ئەبینم شتێک کە ئەبینم شتێکی هینەبینم بەلامەوە معجیبم بەلایێ. کاری پێشووشت هەبووە هەر لەم بوارەیە؟ وەڵا هەر من نەم وتم بە مناڵی حەزم لێی بووە. مەبەستم بێجگە لە یاریگاکان کاری تریشت هەیە؟ بەڵێ. چیە ئەگەر باسێکی ئەوەمان بۆ بکەی؟ ئیشی ڕۆژانەم کارمەندی وەزارەتی ناوخۆم. تەندروست بی. مەبەستم هەر لە ئەم بوارە هونەریە کە هەڵەبژاردووە ئەم پەیکەرە ئێستا با بڵێن یان هەر فۆرمێکی سێ ڕەهەندی کە دروستێ کردووە ئەمانە بێجگە لە یاریگا لە بوارەکانی تریشا هەر شتت دروست کردووە یان نا؟ هەر وەڵا هەرچیەکم بێتە خەیاڵ ئیتر چیم لە بەردەسا بێ لێی دروست ئەکەم. زۆر باشە ئەو کەرەستانە کە بەکارت هێناوە با بڵێین هەر کەرەستەت بەکار هێنا جوابی نەداوە هەتاکوو بەو کەرستە دروستەکە گەیشتی یان نا هەر لە سەرەتاوە کۆمەڵێک زانیاریت لەسەر کۆ کردەوە و ڕێک دەستت برد بۆ فایبێر و ئەو جۆرە کەرەستانە و دەستت کرد بە ئیشەکە؟ خۆی یەکەم جار ئەبێ بیری لێکەیتەوە بزانی چی ئەکەی چی ناکەی. سە زۆرترین وێنەم ڕاکێشاوە بۆ ڕیاڵەکە بۆ بەرشە بۆ شتی تر ئەبێ وێنان بگریت ئینجا پێشتر خەریتەی بۆ داڕێژیت و دەسەکەی بە ئیشەکە. یانی ڤیدیۆت سەیر کردووە لە ڤیدیۆکانا بزانی ئەم یاریگایە فڵانە سوچی چی تیایە و چی تیا نیە پێم وابێ ئەونە زۆر بە وردی جوانیش دروستت کردووە ڕێک یانی گەر لە کامێراوەکانەوە تەماشاکەین لە شاشەوە ڕێک هەستەکەی لەناو یاریگاکە خۆی بەڕاستی. ڕاستەکەی وەڵا هەنێ شتیشم بۆ نەکردووە خۆی بەپێی توانا دروستم کردو چونکە ئەگەر ئەو شتانەی تری بۆ بکەم بۆ یاریگای بەرشلۆنە بێ یان ڕیاڵ مەدرید بێ زۆر وردە یعنی لە وردی ئیشەکایە کە من بۆم نەکرد. یعنی لەمە وردتریش ئەتوانی ڕۆ بچیتە ناو ئیشەکانەوە؟ لەوەش بچووکتر ئەتوانم دروستی کەم بەس هەنێ شتێ ناتوانێ بیکەی. بەڵێ. جوانی کارەکەش لەوانەیە کەم بکاتەوە. جوانی بەس ئێستا ئەمە تەقریبەن بە ئیسراحەت ئەتوانی دروستی کەی وەکو شاشە دروستکردن و ئێستا ئەو کاتە کورسیەکان ئەگەر لەوە بچووکتر بیکەی ناتوانانی کورسیەکانی بۆ دانی. کورسیەکان بەچی دروست کردووە؟ ئەوە هەر بە قاپی سەفەری. هەر بە قاپی سەفەری. بەڵێ. باشە کۆمەڵێک ئاڵا ئەبینم بەسەرەوەی نۆکامپەکەوە وایان چییە ئەو ئاڵایە؟ ئەوە ئاڵا تیپی شینە لەگەڵ تیپی سوورە. سوورە؟ بەڵێ. هەر بە تیپت بەکارهێناوە تیایە؟ ئەو هەرچیەکم لەبەردەستا بێت بەکارم هێناوە. باشە بۆ بەدواداچوونت کردووە بۆی بزانی چەند کورسی هەیە لەناو ئەم یاریگایە ئەوەنە کورسی تیا دانرێ یانی ڕێک وەکو خۆی دەرچێ؟ چونکە کاری 3D ئەڵێن ئەبێ وەکو خۆی بێ هاوشێوەی کۆپی بێ ڕاستەکەی. ئەوەی تۆش وایە؟ وڵا ئەو تەقریبەن بۆ ئەوە ئەچێتەوە بەڵام بتوانی چونکە ئێمە زیاتر لە ڤیدۆ لە ڕەسمەوە ئەچینە ناو سێری ئەکەین و متابعەیەکەین بزەبت ناتوانین یعنی خۆمان لە نزیکەوە نەچوینەتە یعنی ناو یاریگای بەرشلۆنەوە ئەبێ هەر لەو ڕەسمانەوە بتانی شتێکی وا دروستکە ئینجا وەکو متابعە زۆر متابعەم نەکردووە بڵێم بزەبت کورسەکە کورسیەکانی وەکو ئەوە دەرچێتەوە. زۆر باشە هەر یەک لەم یاریگانە چەنێکی پێچوو چ ماوەیەکی خایاند تاکو دروستت کرد؟ یاریگای ڕیاڵ مەدریدەکە نزیکەی مانگێکی پێچوو بەرشلۆنەکەش نزیکەی سێ هەفتەی پێچوو. هۆکار چی بوو؟ وەڵا خۆی ئەزانی ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئەبێ لە ڕۆژێکا دوو سەعات زیاتر ئیشی تیا نەکەی لەبەر ئەوەی هیلاکە بیت کە هیلاکیش بووی غەڵەتی تیا ئەکەی ئەوەیە خۆی ئەگەڕێتەوە بۆ ئەوە. کاکە بەرام بۆچی وەرزشکارەکانی تیا نییە؟ ئەشتوانی ئەوە دروست بکەی یانی دەستی ئەوەت هەیە بتوانی پەیکەری بچوکی یاریزانەکانیشی تیا دروست کەی؟ ئەوە ئەتوانی بەڵێ ئەوەش ئەتوانی هەر بە قوڕی سەناعە بە وردی ئەتوانی دروستی کەی بەڵام وەکو ورد ورد جوان دەرناچێ ئینجا زۆربەی کاتیش یاریگاکان چۆڵن من بەو کاتە دروستم کردووە کە. باشە زۆر جار ئەمانە لە ماڵەکاندا دائەنرێن وەکو بابەتێکی جوانکاری دائەنرێن و خەڵکێکی زۆر هەوادارێکی زۆر زۆری هەیە من دڵنیام ئیستا تۆ ئەگەر بتوانی ئەمانە ئەگەر بەم قەبارەیەش نەبێت بە بچووکتریش دروستی کەیتەوە خەڵکێک هەبێت پێی خۆش بێت لێت بکڕێتەوە بیرت لەوە کردووەتەوە بیکەیتە پیشەیەک و پارەی پێ پەیدا بکەی وەکو پیشەیەک بێت یعنی ئێمە بەڕاستی ئەبینین لە هەموو دنیادا کاتێک گەشتیار ڕووەکاتە وڵاتێک حەزەکا شتێکی ئەو وڵاتە لەگەڵ خۆیان بەرێتەوە تۆ ناتوانانی ئەمانە بە بچووکتر دروست بکەیت و بیفرۆشیتەوە بیرت لەم بابەتە نەکردوێتەوە؟ ڕاستەکەی وەڵاهی وەکو بیرکردنەوە خۆ خەڵک زۆر پێماڵێ کە شتێکی وامان بۆ کە بەڵام سە ئەگەڕێتەوە بۆ ئەو کاتی کە مەجالەکە کەمە مەجالەکە کەمە یعنی کاتەکەی بەشی ئەوە ناکە یعنی من خۆم لە کاتێکا دوو ئیش بکەم ناتوانم ئەوێ بەس یەک لایەکیان بکەم. دەرچووی چ شوێنێکی ینی؟ وەڵا هەر شادەی سێی سانەویم هەیە. ینی تەمەن درێژ بی بەڕاستی ئەمە کارێکی زۆر ئەندازیاریە هیچ ئەندازیارێک کارەکەتی بینیوە پێت بڵێ وەڵا ئەمەی تۆ یەکی کاری هەندەسەیە کاری ئەندازیاری. وەڵا هەر موهەندیسێک بوو ئەو لە فەیسبووک کۆمەڵایەتەکان بوو دەستخۆشی لێ کردم زۆر سرنج ڕاکێشا بە تۆ ڕاستە و هەندێک شتیش بەکارێنی بێگومان پێوانە ئەبێ هەموو شتێک بەکاربێنی ئینجا ئەمە تایمەندمەندیکی خۆی هەیە کە کاتێک کە دروستیەکەی لەو هۆدەیە ئەبێ شوێنێکە بێ کە هەواکێش بێت چونکە تۆ زۆربەی شتەکان سیکۆتین بەکاریش ئەهێنی سیکۆتینیش ئەبێت دەمامکێ بەستیت لەبەرئەوەی حەساسیەتت توش نەبێت حەساسیەت توش نەبێت لە هەمووی گرنگتر ئەوەیە کە مناڵ بە هیچ شێوێ نەیەت بەلاتە چونکە ئەویش بۆ سیەکانی بۆ حەساسیەت توشی ئەبێت. بەڵێ کاک بەرهەم جا خۆت تۆ هەواداری بارسێلۆنا یان ڕیاڵی مەدرید ئەوەی کە هەواداری یەکێک لەمانە بی بۆتە هۆی ئەوەی کە بۆ نمونە یەکێ لە یاریگاکان کە دروستەکەی دقەتێکی زیاتری بۆ بکەی؟ بەڵێ وەڵا خۆی یەکەم جار ئاری ئەگەر ئەتەوێت باسی بکەی ناتەوێت دوای لە ناو هاوڕێکانتان کێشەت بۆ دروست بێ. خۆی یەکەم جار ڕیاڵەکەم دروست کرد بۆ ئەوەی کە ئەو غەڵەتانەی تیا کردم لە بەرشەکەیان نەیکەم ئەو غەڵەتانە. باشن. بەڵێ کەواتە یەکەم جار وتی با ڕیاڵ دروست کەم قەی نا خەڵەتیشی هەبوو دوای بەشەکەشان خۆی ڕاهێنێ بەنجا بەڵێ. کاک بەرهەم باسێکی ئەوەمان بۆ بکە ئەم پێداویستیانە هەمووی خۆت ئەیکڕی بۆ نمونە ئێستا تێچووی دروستکردنی یاریگای بەرشەلۆنە نۆکام چەنی تێچووە هی ڕیال مەدرید چەنی تێچووە؟ بەرشلۆنەکە نزیکەی 250 دۆلاری تێچێت. 250 دۆلار. بەڵێ ڕیاڵەکەش 150 دۆلاری ئەمانە هەمووی لە گیرفانی خۆشتێکی کەس نەبوو بڵێ بۆم دروست کە من ئەیفرۆشمەوە یان چوزانم کەسێکە بێ داوای. یا بالێرەوە ئەمە ئەمە ڕابگەینین ئەگەر کەسێک پەیوەندیت پێوە بکا بڵێ من پێم خۆشە بۆم دروست بکەیت و تێچوەکەی چەندێکە و خێرێکیشی تێدەستکەوێت تۆ ئامادەیت بۆ دروستکردنی؟ بێگومان من بۆ هەموو کەسی ئەەکەم و بەردەوامیشم ئیشەڵا. هیوادارم کە وابێ. بیرت لە کاری تر کردووەتەوە کاک بەرهەم هەر لەم بوارە بێ لە بوارەکانی تری هەر بەڵام هەر هونەری سێ ڕەهەندی مەبەست بەڵێ بۆ پرۆژەی داهاتوو مەبەست بۆ پرۆژەی داهاتوو یاریگایەکی بروسیا دۆتمۆنە کە ئیشەڵا دروستی یەکەم و بەلاشمەوە زۆر ساحەیەکی قورسە چونکە زۆر زۆر جنجاڵە. لە چ ڕوویەکەوە فەرقەکە لەگەڵ ئەم دوو پرۆژە پێشوەیە؟ وەڵاهی فەرقەکان چۆن بڵێی؟ ئەو جەنجاڵیە کە ئەڵێی ئاڵۆزترە هۆکارەکەی گەڕێتەوە بۆ چی؟ قورسترە ئەرەوەڵا. لە چ ڕوویەکەوە؟ لە ڕووی ئەوەوە کە چواردەورەکەی زۆر شێوازی پایە و شتی وای زۆر زۆر تیایە جا جسری زۆر تیایە. جا پرۆژەی دووەمیشم دوای بوڕوسیا دۆرتمۆند خانووە کوردییەکانە، ئەو خانووە کوردیانەی کە ئێستا لە شاری سلێمانی خەریکە بوونیان نامێنێت، وەکو خانووەکانی سابوونکەران، ئەو خانوانە خەریکە نامێنێت، بوونیان نامێنێت، هەمووی شوێنەکانیان ئەکرێن بە گەراج. دەستت کردووە بەم پرۆژە کە خانووەکانی سلێمانی نیشان ئیشەڵا دوای پرۆژەکە ئەم بوڕوسیا دۆرتمۆند دەستەکەم بەوەش کە پێشیان وتم دەست پێ بکەم. ئیشەڵا ئەمەش ئەکەیتە پڕۆژە وەکو پێشنیارێک بۆت ئەکەم کاتێک ئەچینە وڵاتانی تر ئەچیت لە پارکێکا شارەکە بە بچووککراوەی هەیە یانی گەر کەسێک نەتوانێت هەموو شارەکە بگەڕێت ئەتوانێت بچێت لەو پارکەی هەموو شارەکە ببینێت ئەوە بە بچووکی دە بەم شێوازە دروست کراوە و هیوادارم ئەمانەش بکەیتە پڕۆژەی کارەکانت. ئیشەڵا. کاک بەرەم دیارە ئەم دوو یاریگایە بەو یاریگایانە ناسراون کە زۆرترین ژمارەی هاندەر لەخۆ ئەگرن. بیرت لەوە نەکردۆتەوە ئەم جارە یاریگایەک دروست بکەی ئیتر هەر یاریگایەک بێت هاندەرەکانی شتی تیا بێ بە بچوکی بە قوڕی سناعی بێت ئیتر هەوەی کە خۆت باسیەکەی. ڕاستەکەی وەڵاهی خۆ ئەوە شتێکی قورسە تۆ بڵێی 80,000 هاندەر دروست کەیت. ڕاستە. خۆی ئەبێ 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 شتێ بکەی کە ئەگەر بێت و یەکێ لێم داوا کا بڵێت ئەبێ ئەوەشی تیابێ ئەبێ بیر لەوە کەمەوە کە ئەوەشی بۆ دروست کەم ئەبێ فەنێکی وای بۆ بەکار وێنم کە هاندەرەکانیش تیابێ ئەبێ قەڵەباڵغیەک بە خۆیەوە ببینێ بەڵێ. جا کاک بەرهەم. ئەمێ باسێکی ئەوەش کەم سەحەر گیان ببورە دیارە کاک بەرهەم هەموو کارەبایەتی تیا دروست کردووە هەتا گڵۆپ و light یشی هەیە بۆ شەو بۆ کاتی یاریەکە. light ێکی نزیک لەم شوێنانە بوو بۆیە نەمانتوانیەوە پیشان بەین ئەگینا هەموو شتەکانی وەک خۆی دروست کردووە. بەڵێ ڕێک وەک خودی یاریگاکەیە تەنها یاریزانەکانی کەمە. کاک بەرهەم ئەگەر پرسیارێکی ئەوە لە جەنابت بکەم یاریگاکان کە ئەیبینین ئەگەر با بڵێم پەیکەرەکەیە و بیناکەی و ئەو دار و دیوارەکەی بیرت لەوە نەکردۆتەوە کە دەوروبەرەکەشی دار و درەخت و ئەو بینانەی تر کە هەر لە ئەسڵی یاریگاکانا هەیە ئەوەش هەر بە دەمیەوە دروست بکەی بەوەی کە ئەوەنەی تر سەرنجڕاکێش بێت ئەڵبەت خۆی بە ئەندازەی کافی سەرنجڕاکێش هەیە. ڕاستەکەی وەڵا من هەر خۆم بەرەوەڵا چۆن بیرم لەوە کردووەتەوە ئێستا ئەگەر شوێنێک هەبوایە بۆ ئەو کەسی کە دروستی یەکەم خاص تایبەت بێ بۆ کەسەوە حەزەکەم بینا بەرزەکانیشی بۆ بکەم بەڵام زیاتر ئەمە جێ ئەگرێت یعنی بەس ئەبێت تۆ کاریشی وا بکەی شوێن زۆر نەگرێ بۆ ئەو کەسی کە دروستیەکە ئێستا بۆ ڕیاڵەکە ئەو شوێنی پایانم بۆ نەکردووە ئەو شوێنی پایانی کە سیارە پێی سەرەکەوێ بۆ سەر سەقفەکە خۆی سەر سەقفی جمهورەکە ئەوە خۆی هەمووی گەراجە ئەو پایانی کە بۆ ئەکری ئەوە هەمووی ساری پیاسەرەکەوێ بەڵام بەهۆی شوێنی بۆ مەبەستمەوە بوو کە شوێن زۆر نەگرێ پایەکانم بۆ نەکردووە چونکە دوای گە پایەکانی بۆ بکەم بێ جادەوبانەکەشی بۆ دروست بکەم. ئێستا تۆ لەسەر ئەم یاریگانە شێوازی دروستکردنیان کۆمەڵێک زانیاری وردت هەیە هەرەوەی کە ئاماژەت بۆ کرد شوێنی سەیارەکان ئەوەی کە لەسەرەوەی ئەو خەڵکێک کە ئەچنە ئەوێ ئەمە بەهۆیەوەیە کە خۆت زۆر حەزت لە تۆپی پێیە هەر بۆیە سەرنجت بەرەو تەنانەت یاریگاکان و شێوازی دروستکردنیشیان ڕاکێشا یان نەویستوتە کارەکەت کارێکی تەواو بێت بۆیە چوویت لەسەری زۆر خوێندوتەتەوە؟ وەڵا زیاتر حەزم کردووە خۆی هەچ ئیشێک بکەی لە ئیشی وردەکاری باوەکو خۆی دەرچێ جوانترێکە زیاتر سرنج ڕائەکێشێت ئێستا بۆ نمونە تۆ ئەگەر ئەم یاریگایەم دروست کردایە ڕەنگێکی ترم کردایە یان شتێکی بە نەقسی بۆم کردایە زۆر ئەو تایبەتمەندیەی نەبوو کە سرنج ڕاکێشێت. باش کاک بەرام ئێستا تۆ ئەگەر بتبەن بۆ نێو ئەو دوو یاریگایە لە ئیسپانیا هەموو سوچ و خوشبنێکی ئەم یاریگایە شارەزای وایە هەمووی بە تەواوی وەک وایە بینی بێتت لەوێ یعنی تۆ ئێستا بێگومان ئەو دوو یاریگایە و بینیوە. وەڵا لە ئێمەش لەگەڵی بینیوانە ئاری بێگومان. کاک بەرەم دیارە کاری زۆر زۆری تری هەبوو من با لێرەوە ڕایبگەێنم کۆمەڵە کاری زۆر زۆر جوانی هەبوو بە وێنە نردی بەڵام بەداخەوە quality وێنەکان گەورە نەبوو یاخود باش نەبوو دەرفەتێکی تر دروستەکەین بە quality باشتر و هەندێک لە کارەکانی تری کاک بەرهەم دانێن دەست و چاو خۆش بە سوپاس بۆ ئامادەبوونت بە هیوای سەرکەوتن و کاری جوانتریش بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت دەست خۆش بە کاک بەرهەم. خۆشەویستان هەر گەنجێکی تر بێت لە هەر وڵاتێک ئەمە دروست بکات دیارە بێگومان ئەگەر ژمارەکەی زۆر بێت یاخود ئەوەندە ورد بێت ناوێچێتە کتێبی گینسەوە بە هیواین ئەم هەوڵی ئێمەش هەوڵێک بێت بۆ ناساندنی ئەم گەنجە خۆشەویست و ئەم بەهرەمەندانەی کە کاری هاوشێوەیان هەیە دووبارە سوپاس بۆ کاکە بەرهەم. خۆشەویستان بڕگە و بابەتەکانی ئێوارەی کوردسات نیوز کۆتایی هات تا بینینەوەیەکی تر هەر شاد و بەختەوەر. شاد بن خواتان لەگەڵ بێ. عەزیز.